کوڕی شیرینم، نوێژەکانت بە چاکی ئەنجام بدە، فەرمان بکە بە چاکە و ڕێگری بکە لە خراپە و ئارام بگرە لە بەرامبەر ئەو ناخۆشیانەی تووشت دەبن. بەڕاستی ئەوانەی کە باس کران شتانێکن کە دەبێت هەر ئەنجام بدرێن. کوڕی شیرینم، ڕوودوەرمەگێڕە لە خەڵکو و بەناز و فیزەوە مەڕۆ بەسەر زەویدا. بەڕاستی خوا ئەو کەسانەی خۆش ناوێت کە بەناز و فیزەوە بەسەر زەویدا دەڕۆن. کوڕی شیرینم، لە کاتی ڕۆیشتنتدا مامناوەندی بڕۆ و بە دەنگی نزم قسە بکە. کوڕی خۆم، ئامۆژگاریت دەکەم بە دووشت کە دەستیان پێوە بگریت سەلامەت دەبیت. یەک پارە تا پێی بژیت، دوو ئاین بۆ سەرفرازی ڕۆژی دواییت. ئەی کوڕی شیرینم، بەهۆی کەسابەتی حەڵاڵەوە خۆت لە هەژاری بپارێزە، چونکە هەر کەسێک هەژار بوو بێت سێش تووشی دەبێت. کورتی لە ئاینەکەیدا، لاوازی لە عەقڵیدا، نەمانی پیاوەتی. لەو سیانەش گەورەتر خەڵک بە سووک تەماشای دەکەن. کوڕی خۆم، دانایی و حیکمەت هەژار دەکات بە پاشا، نەکەی قیناع بپۆشی. بە شەو ترسناکە و بە ڕۆژ بێزراوە.